سڵاو ڕێز سڵاو ڕێز کاکە من ناو قادر نادرا سوی تەلەفۆن دەکەم دەزانیشی ئەوەڵا هەندە پرسیارم ئەو تو سەرۆک لیستی پارتی و بەرپرسێکی پارتی لە هەولێرەی ئەو دەنگەش تەزیل دەکەم دوای نەڵێی تەزیل ناکەی تر لۆ خۆت کو جواب دەدەیەوە دەک بەڵێ لە بۆ خۆتە لە بۆ خۆتە دەدەی و قسەت لەگەر بکەم یان لە بۆ چی یانی؟ نان دەدەمە میدیای دوای ئەوە بڵاو دەکەمەوە لە فەیسبووکی خۆم ئاگوتم دا نەڵێکی فرسە سۆفی شەروام لەگە کردای ئەو لە هەموو شوێنێکدا کاکان بۆ یان ئێستا تو سەرۆک لیستەکی پارتی باشە بەس بەم بڵێ لەو هەموو خەڵکی هەولێرێ دەگرن ڕۆژ نییە هەفتە نییە ئەمە هەر نەسین لە خەوێ ئەوە گیرا ئەوە ڕفێندرا ئەوە ئەوە بوو یعنی باشە لۆنگۆ هەست بە خۆتان ناکەن یعنی ئەو هەموو ئیهانەی خەڵکی هەولێر دەکە بە خۆش کوڕ هەولێریەکی خەڵک دەگیرێ نەدەدرێتە دادگا خەڵک دەگیرێ بەر لەوەی خۆ پیشاندان بکاتن خەڵک دەگیرێت چ ڕۆژە نەدرایتە دادگا ئەخر ئەو چ چ قەشمەری خانەکە هەیتان وەڵای نازانم ئەتوو لە چەند دەر لە چ مەریخە قسەی دەکەی ئەگەر نا خەڵک ناڕفێندرێ لە هەموو دنیای خەڵک جیران هەیە قانون لە بووە سەعات سێی شەوێ یەک دەقە یەک دەقە دوێنێ شەوێ سەعات سێی شەوێ بژار ئەوە ئەو ئومێد بە ڕۆژچی دوێنێ سەعات 12 و یەک بەر بووە سەعات سێی شەوێ ڕفێندرایە لە دهۆکێ. هەر کەسێک بگیرێ لە وڵاتێ بەپێی قانونە. سەعات سێ شەوێ بووە قانون بە بیست بە شەش سەعاتی بگیرێتەوە سێ شەوێ سەعات یەک شەوێ بووە تخوایە قەوس. من لە سوید دەژیم بەس ئەتوو لە کوردستان خۆمانەوە نییە یاسای قەشمەری خانە دابندرێ بۆ سەعات یەک شەوێ بچنە سەر هێمن مامەندی؟ ئەتوو زانی بڕەک حەزم لێ مفرەدی بڕەک بە ئەدەب بەکار بینی قەشمەری خانە و ئەوانە نییە. ئێ ناوی چی لێ دەنێی ئەتوو ناوی چی لێ دەنێی ئەوە 20 پرسیار بکەی لێ ناگەڕێ جواب بدەمەوە جواب بدەمەوە با سەعادە بکە. بەڵێ دەی. جەنابت لە سوید دەژی لە وڵاتێکی ئەوروپی دەژی لە وڵاتێکی سەروەری قانون دەژی خەڵک نییە ئێستا یانی گرتووخانەکانی سوید کەسی تێدا نییە؟ ئا بەس بەس گرتووخانە زانی چۆنە لە سوید کە تۆمەت شتەبی پێ دەڵێ کەنجی دێ دەتەوێ بچێ زیندان و دەچێ زیندان و محامیت هەیە و هیچ تۆمەت یعنی 1001 ڕێچکەی خۆ من ناڵێ خەڵک نابی بگیرێ ئێ بەس کاچی من خەڵک هیچی نەکردیە دەی ئاوێنە ژۆرێ بەس وەرە بەم برێ پێ شەر دە باشم پرسیارەکرد لێ بکەم پرسیارەکرد لێ بکەم بڵێ ئەتوو حاکم نی قرار بدەی خەڵک چی کردە چی نەکردە بەپێی یاسا هەر کەسێک لە یاسا لابدەجە لە هەر پلە و پۆست و لە هەر حزبێک و لە هەر گروپێک و لە هەر گەڕەکێک و لە هەر گوندێک و لە هەر شارێک بیتن بەپێی ئەو یاسایە دەگیرێ برای من. باشە پرسیارەکت لێ بکەم کەمالی سەید قادر سی سارتان حوکم دا ئەدی کو هاتە دەرێ؟ ئەوە بەپێی ئەو قانوونەی کە حوکمی دایە بەپێی ئەو قانوونەش لەوانەیە محامیەکی گرتبیتن و بە کەفالەت بەر بووە. کورە کاک هەموومان دەزانین نێچیرڤان چوو بەخۆی دەری هینا دەرێ پسیارەشکە لێ بکەم ئەو شتانە لە بۆ کێ باس دەکەی پسیارەشکە تو ویژدانت سەر زای لۆ کێ باس دەکەم لۆ یەکەکی باس دەکەم لە خەیاڵ دەژی لە فانتازیا دەژی باشە باش پسیارەشکەمان هەیە ڕاوەستە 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 سەبرت دەبیتن هەتا سبەینێ قسە بکەی ئەم هەر جێت لێ دەگرم بەس جێ لە من بگرە برای من جەنابت لە سوید دەژی هەر ڕۆژێ پەلاماری یەکەکی دەدەی هەر ڕۆژێ لە فەیسبووکە جون بە یەکەکی دەدەی هەر یعنی ڕۆژێ قسەک دەکەی یعنی ئەوە چ قانونێک ئەرێ بە- یا پرسیارێک لە جەنابت دەکەم ئەتوو بە چ قانونێک پەلاماری دار و بەرد دەدەی بە چ قانونێک پەلاماری چێمان دایە یعنی ئەماوە چی بوو ئێستا ئێستا ئەتوو گوێ دەبن وا تەلەفۆن لەگەرە من دەکەی وەکو دوو ئینسان وەرە با مناقەشە بکەین بەڵێ یەکێکمان قەناعەتمان بە یەکێکمان بینی نە ڕاستیەک با پێت بگەم نە هەموو ڕاستیەکان لە لای تۆ نە لە لای ئەو کەسانەیە لە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و لە ناو میدیا خەریکە شیرازەی کۆمەڵایەتی دەشێوێنن ئەمن پرسیار لێ دەکەم ئەگەر جەنابت کابرایەکی کوردی ئەوروپی و لە ئەوروپا دەژی و ئەوەندە ئازادیخواز و ئەوەندە قانون ویست و ئەوەندە دیموکراسخوازی بەس پێم برێ بە چ یاسایەک ئەو جۆرە قسانە دەکەی کە ڕۆژانە ئەتوو دەیکەی؟ وەکو چمان کردیە؟ دەکرێ پێمان بڵێ لە کوێ جوونمان دایە و چی و چینگ و عەز ئەمنا پرسیارە لێ دەکەم ئەتوو نارێ جوێن دەدەی دە یەک جوونی من بێنە دە یەک جوێن جوێن کورە براکەم ئەتوو ئەتوو جوێ تۆمەتێک دروست دەکەی هیچ بەڵگەت پێ نییە یعنی مەسەن ئێستا ئەمن بە تو بڵێم کۆیلە بەنمونە بەنمونە ئێ کاکی من ئەوە مفرەداتەکی سیاسیە خۆ هەر ئەگە بەیەکێک بڵێ سویەکی ئاب ناپاک. ئێستا ئەمن لەگەرت بکەم ئێستا ئەمن تو جون بەیەکدی دێنم وەکی تو ناکەم بە هێدی وەرە با مناقەشەشی ئێ ئەمن وا پرسیارەکت لێ دەکەم پرسیار جوێن لای تو چییە؟ بە من برێی کۆیلە بە من برێی کۆیلە گەر نەمای بە من نەگوت وانی ئێ کاکە مفرەداتی ڕاوەست ڕاوەستە ڕا وەختت دەدەمێ مناقەشە دەکەین ڕاست ڕاوست ئەمن و تو ئەمن و تو ئێستا تو بە من برێی کۆیلە باشە ئەمن مەسدەڕەکم دیارە، بیروباوەڕێکم دیارە، ئایدۆلۆجیا و تێفکرینەکم دیارە، بە دیتنی تو تەئید بوونی من لەو بیروباوەڕەی کە ئەمن لە پێناویدا خۆم دەکەمە قوربانی، ئەمنت پێ کۆیلەیە. ئەرێ بێ زەحمەت جەنابت کۆیلەی چ باوەڕەکی؟ باش زانین چیە با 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 قسەک بەوە جوابت دەمەوە کۆیلە ئەوەیە کاتێک کاتێک کە تو دەیان تاوان دەبینی دەیان ناپاچی دەبینی هەر داکۆکی لێ دەکەی لە پێناوی بەرژەوەندی خۆت یعنی ئەوە نابتە باوەڕی سیاسی ینی بە هەموو قەنەعەتی خۆتان پێتان کەسانە قارەمانتری ئەوانەی دێنە دە وەرەوە لە کوردستان پێکەوە من تو دژی کۆیلەکان بین وەرەوە من تو پێکەوە دژی گەندەڵی بین. کورە براکەم خۆ ئەمن یەک یەک چار جار هاتیمەوە دوو چاوی من ئەوە خەڵک هیچی نەکردە دەیبەنە ژۆرێ 1001 تۆمەتی لۆ دروست دەکەن نۆرەی ئێمەیە بەس وا پرسیارەکت لێ بکەم کاکە ئەگۆ باس لە جوێن دەکەن هەرچەندە با نەچینە سەر ئەوەی کاکی من ئێستا هەر یەک لە بەرپرسەکانی گۆ و پارتی یەکێتی بگیرێ بە تۆمەتی ناپاکیە بە تۆمەتی دزیە تاڵانیە بەنمونە ئێ ئەمە ئەو قسانە دەڵێن ئەوە جوێن نییە ئەوە تۆمەی سیاسیە ئەگەر وە چینگۆ ئەگەر وە چینگۆ بە خەڵکمان گۆت بیگەوە تەرەس ئیلا ئیلا ئاخیری لە میدیاکان ئەگەر لە وشەکی وات لە ئی من دیت تۆ هەقت بی بەهەرحاڵ یعنی ئەم با پرسیارەشکە لێ بکەم کاکە با نەکەوینە نا ئەو نقاشە سفستائیەی بیسارە لە ئیعلام و لە کاری ڕێکخراوەیی و ئەوە حەفت سالیشە لە پەرلەمانم لە ژیانتدا ئەو وشانە ئەم ئێستا ناتوانم دووبارەش کەمەوە وەکو تو ئەو زمانە. کورە براکەم بڕۆ ناو میدیای خۆتان بڕۆ لە شەڕی ناوەخۆ من لە هەولێرە بووم داک و خوشکی یەکترتان هینا گۆڕە چاوەکەم بەقوربان باسی هێرۆی دەکرا باسی من مەک یعنی من لە هەولێرە بووم دەزانم چ زمانێکتان هەبوو بڕۆ سەیری خەبات بکە بزانم چ وشەیەکی تێدا دەگوترا بەس کاکی من بەهەر حال با واز لەو وشانە بێنین نەکەوینە ناو ئەوەی. هەموو ئیعلامی کوردی هەموو ئیعلامی کوردی لە سەردەمی شەڕی ناوەخۆ لە ڕاپەڕین و پێش ڕاپەڕین و دوای ڕاپەڕینیش بارتەقای جەنابت زوونی نەدایە. یەعنی زوونی وەکی چم دایە؟ دە باشە دە وەرن لەو سویدە شکایەت لەم بکەن باش نییە؟ نا ناوێرن شکایەت بکەن دەزانی لۆ؟ لەبەرئەوەی من تۆمەی سیاسیم کردیە. کورە براکەم فعلا ناتوانی وەکی من بە جەریئانە قسە بکەی دەردی دڵی خۆت وێ. هەزاران کیلۆمەتر بڕیە لە وڵاتێکی ئەوروپی جنسیەکت لە گیرفانی دایە قسەی گەورە گەورە دەکەی ئەوە جەریئانە بیتن دەبی هەموومان ئەو کوردستانە بەجێ بێلین لە دوورەوە فرمێسک لێ کاچ من ئەمن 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 هەر شتێکم کردبی لە وڵاتە قانون هەیە دەتوان بەگرتم بدەن پۆلیس هەیە لەبەر چاوتان تێم دەگەی ئەم لەبەر چای پۆلیس دەکەومە دوو کەتیمە دوو فەلاح مستەفای ئەمە وەکی تو ئەو ئەو گروپە ئەو کەسانە نینە وەکی جەنابت بیر دەکەنەوە وڵاتی خۆمان خۆش دەوێ بە توش هاوڵاتێکی ئەو وڵاتە ئێمە نایەین سومعەی وڵاتی خۆمان بشێوێنین بەس قانون هەیە کە گەڕایەوە کوردستان بەپێی ئەو قانونەی خۆمان ئەمە تەسەروفت لەگەر دەکەین. کورە چاوی من سەت نەتەوەی ئۆپۆزسیۆن هەیە زۆر لەمە ڕادیکاڵتر ئیش دەکەن ئەو خەڵکە نیشتیمانی خۆی خۆش نوێ من چ نەقسم هەیە بەس بە هەر حاڵ با پرسیارەشکە لێ بکەم با واز لەو شتە بێنین جەنابت سەردەشت پێ تیرۆریستە کە تو باس دەکەی یعنی من قەزم لەوێ هەولێر بوویتە ئەوەیەک یعنی ئەتو سەردەشت پێ تیرۆریستە کە دادگای دادگای ئەوە گوتیان سەر بە ئەلقاعیدە بوو یان هێزەکی ئیسلامی بوو دادگاکانی خۆتان تەلەڤزیۆنەکانی خۆتان ئەوانەی کە سەردەشتیان برد و تیرۆریان کرد ئەوانە سەر بە قاعیدە بوون کەس نەیگوتیە مێ مە تو نا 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 پرسیارەکە لێ دەکەم پرسیار پرسیار ئاخر ئەتو ئەتوم دیتیە ئەتوم دیتیە کاچی من ئێستا مە پێت دەڵێن لەو هەولێرەی لۆ ئەو دەردەی دەدەنا هەموو میلەتە هەر شەرم لە خۆت بکە کوڕە هەولێریە چی هەموو هەفتەی یەکەک کورە شانازی بە چی هەولێرە دەکەی ئەو هەولێرە تاک ئەتو باشە لۆ بیر ناکەنەوە لۆ لە سلێمانی ئەو هەموو خەڵکە کورە خزمەتی چ دەکەی ئەتو هێزەک دژی گەندەڵی دژی ناحەقی بەس نەک ئەوەی لە لە دوورەوە کورە بەقوربان 29 ساڵە ئەمە جێمان لەو حکایەتەی نەنگۆ دەبی ڕۆژ بە ڕۆژ خراپ یەک شەوی یەک شەوی سپیت بە هەموو کوردستان نادەی باشە تەنیا لەسەرە من نەفرۆشی. ئێستا ئەم پرسیارەکەی من با نەچینە ناو ئەو شتانە ئەنگۆ لۆ دەردەدەی ئەتوو سەرۆک لیستی پارتە چی؟ لە گروپەک بووی هەر ڕۆژێ عایدی زەلامەک بووی ئەگەر لە ژیانی خۆتدا سەرکەوتوو نەبووی لۆ پەلاماری کوردستان و پارتی و ئەو سەر بە کێ بوومە ئەمن سەر بە کێ بوویمە؟ ئەتوو لە هەمووی دەزانم ئەمن. باش ئێستا ئەم پرسیارەکە با نەکەوین ناو ئەو شتە مشکلە نییە کو تێدەگەی یعنی لۆ ئەو هەموو گرتن و ڕفاندنە وەرە بڕۆ سەیری ڕاپۆرتی ئەمنستی بکە وەرە بڕۆ سەیری هۆمە ڕاید وۆچ بکە وەرە سەیری کۆنگرسی ئەمریکی بکە ئەگە 185 زدی پارتی نەبوو هەموو ئەو ڕاپۆرتانە باشە لۆ خەڵک لە هەو هەولێرەی تاکە شوێنە هەولێر و بادینان لە بۆی نییە خۆپیشاندان بکاتن مەسەلەن ئەوە لەو دەڤەری جەلالیەکان بە کەیف خۆیان دەچن خۆپیشاندان دەکەن باشە لۆ لە کنەنگۆ وایە خۆ پرسیار ئێ باشە دەب ئەتو گرەنتی دەدەی خەڵک جارێک مزاهرەی بکە ئەتو سەرۆک کاکە یەک پرسیار گرەنتی دەدەن ئەنگۆکو لیستی پارتی جارێک خەڵک مەگرن با بێتە سەجادەی وەڵاهی بەپێی قانون ئەوەی ئێ باشە ئەمن دێم تەقدیمی قانون دەکەم باشە. کاکە ڕاوە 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 کاک قادر ئەگە قەرارت دایە ئەمن جێگر بم فەرموو دەیکەمە ڕادیۆ لە بن جێ خۆمی دادەنێم قسە بکە تا سبەینەکە ئەگە قەراریشت دایە مناقەشە بکەین ڕاوەستە پرسیارەکت کرد جوابەکەت بدەمەوە مەرێ جوابی پێ نەبوو دوایەکە ئەمەیان دەرێم بەپێی یاسای خۆپیشاندان هەرچی خۆپیشاندان بکە و مۆڵەت پێدراو لە چوارچێوەی ئەو یاسایە باشە لەوە بەدەر لەوە بەدەر ئەنگۆ بە پەنجەی دەستی دەژمێردرێن ئەوانەی لە کوردستان و ئەوانەی لە دەرێنە دەتانەوێ ئەو وڵاتە بشێوێنن ئێوە ئێوە ئەمە ئەو هێزانەی لە سە حکومن بە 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 دوژمنکار تەمەشایان دەکەن وا نییە خەڵک وڵاتی خۆی خۆش دەوێ ئەمن لە ناو بازاڕی هەولێر پرسیارم لە خەڵک کردیان بۆ بەتەنێ دەچمە ناو بازاڕی هەولێر پرسیارم کردیارێ ئەنگۆ ڕێتانێ دەژیرە خۆپیشاندان بکەن دوکاندار هەیە گوتی من ئەمن لێ ناگەڕێم کەس خۆپیشاندان بکەم بازاڕ و کەسابەتی خۆم ئەتو نابی سەیری نمونە ئەمە نمونەت پێ بڵێم نمونە ئەنی پێویست ناکە بەوە بی هەموو کەس مامۆستا بەدەل بەرواری دەناسی تەقدیمی ئیجازەی کردیە بەر لەوەی خۆپیشاندان بکرێ تا ئێستاکەش بەر نەبووە. ئێ باشە ئەو کە تەقدیمی تەقدیمی مۆڵەتی خۆپیشاندانی کردیە دەزگای ئیداری و حکومی و ئەمنی مۆڵەتی نەدایە خۆپیشاندان بکات دەگیرێت؟ نا نا لە ڕۆژی یەکەم گیرا تەقدیمی کردیە دەبی 48 سەعات تێپەڕی ڕفێندرا ڕفێندرا کوڕەکەیان برد لە جیاتی هەتا خۆی تەسلیم کرد. جارەکە بۆت ڕاست کەمەوە لە کوردستان کەس نەڕفێندرایە بەپێی یاسا گیرا ئەدی ماڵەیەک هەیە. باشە بۆ سێ شەوێ بەبێ ئەمری حاکمی کە ئومێد بە ڕۆشتی بگیرێ سەعات یەک شەوێ هێمن مامەند بگیرێ؟ لۆ ئەوشەو خۆت تاقی ناکەیەوە ئەمن و تو بەلای لەگەرت دەبم سەعات سێی شەوێ بڕۆ ناقانونیەکی بکە لەو سویدەکەی جەنابت بزانە دەتگرن یان ناتگرن. کورە کاکە لۆ تۆمەی سیاسی نامگرن بەس بەس ئەگە بچم وەکی بەرپرسەکانین گۆ دزی بکەم ئەرێ وەڵا دەمگرن بەس نامگرن بچم ئەمە سە جار بەبێ ئیجازە مزاهرەم کردیە سە جار بەبێ ئیجازە لە وڵاتەی کەتینە دوو ئەردۆغانی نەک مەسولەکانی گۆ بە هێلکە و تەماتەی لە ئەردۆغانی درا کەس نەگیرا چاوەکەی من بە قوربان لەو سویدەی ئەتو چ دێی مقەڕ خەڵک لۆنان و یعنی ئێستا بە قەنا بە پرسیارێکە تخوا هێلکە و تەماتە هێلکە و تەماتە ڕاوەستە هێلکە و تەماتە خودا دروست کردی ئینسان بیخوایە لە یەکدی بگریتن. وەڵا لۆ مەسئول کاکە ئەمە و جینگۆ نە خەڵک تیرۆر دەکەین نە دەکوژین نە ئەوە بەس هێلکە و تەماتە شێوەیەکە لە خەبات لە هەموو دنیا هەیە حەق هەر کورد نایکا. سنورەکێ سنور دادەندرێ بەپێی قانون. ئێ باش ئەتو وەرە ئێرە ئەمن هێلکە و تەماتە لێ دەدەم بە نمونە با ئەم بگرن بزان پۆلیس سوید چەندم لێ دەگریتن خۆ قانون هەیە لە ئەوڕوپای جوانتر بی. کورە ئەمن لە هەولێرێش بووم ئەمن لە هەولێرێش بووم سەد ئەوەندە خۆپیشاندانم کردیە لە ئەوڕوپاشم ئەوە ئەو دەمی حوکمی هاوبەشە بوو دوو دوو سێ جار چار شەهید و دە 12 بریندارماندایە و تێمەگە وابووین یەک حوکمی هاوبەش بوو کورە راپەڕین چمان کرد بابە مزاهرەمان لۆ دژی شەڕ کرد لەبەر لەبەردەم سەیدەلیە ڕەنج دوو شەهید و دە 12 بریندار چەکدارەکانی گۆ لێیانداین جەماعەتی شێخ زەیتۆ یە تو چ دەڵێی ئێستا یعنی ئەتو پێت وایە دیموکراسیەت و قانون هەیە لە هەولێرێ ئەو هەموو خەڵکەش هەموو ڕۆژێ یعنی هەموو منەزەماتی عالەمی درۆی دەکەن ئەنگۆ ڕاست دەکەن ئەو هەموو راپۆرتە جیانە لەسەرتان دەرەچیتن هەتا ئێستا بە خۆتان نەگەیشتینەتەوە مناقەشەی دیموکراسیەت و مەبادئەکانی مەبادئەکانی دیموکراسی و مافی مرۆڤ بکەین بەس تۆزێک هێدی بە هێدی یانی نە بە نەرمی وەرە مناقەشەشی نەرم دەکەین. لە نەتیجەدا لەوانەیە باشە ئەمن ئەو پرسیارە کردێ دەکەم پرسیار یعنی ئەمنستی و هۆمە ڕایدوۆچ و کۆنگریسی ئەمریکی و راپۆرتی یەکێتی ئەوروپا و هەموو ئەوانە درۆی دەکەن لەسەر پارتی کە ئەو هەموو ئرهاب و پێشێلکاری مافی مرۆڤ دەکا ئەنگۆ ڕاست دەکەن بەرێ ئێمە ڕاست دەکەین ڕاستەکان قسە بکەین مناقەشە بکەین یعنی منەزەمەی ئەمنستیش غەدر لەنگۆ دەکەوە نییە کەس ناکەم ئەمن دەزانم ڕاست ئەمە ڕاست دەکەین ئەمە ڕاست دەکەین کاکەم بەهر حال باکات باکاتت نەگرم لەبەرەوەی دەزانم ئەتو بڕیارت پارتی بە هەموو نەوعەکی تێم دەگەی بە هەموو نەوعەکی دیفاع دەکەی بە خۆت گوتی لە یەکەم ڕۆژی و غەڵەتتان نیە هەتا ئێستاکە وەنیە ئەمن متهیم بەس ئەمن هەر ئەوەندەت پێ دەڵێم. تێگەیشتنەکەت چەند سەقەتە ئەمن نەمگوتیە لە یەکەم ڕۆژەوە غەڵەتمان نیە تا ئێستا دەرێم دەرێم گوێ دەمن بە جوانی دەرێم لە شازدەی ئابی 1946 تا ئەو ڕکە من تو قسە دەکەین چاردەی ئەیلولی 2020 74 ساڵ و چەند ڕۆژێکە ئێمە ئەو مێژووی خۆمان شانازی بە هەمووی دەکەین نارێم غەڵەتمان نەکردیە غەڵەتمان کردیە باشمان کردیە خراپمان کردیە بەس خۆمان لە غەڵەتەکی مەسعود بارزانی دەتوانی یەک غەڵەتی مەسعود بارزانی پێ بڵێ ئەگەر کۆیلەنی بەنمونە وەکو پرسیار وەنیە وای غەڵەت یەک غەڵەت یعنی ئینسانە غەڵەتە چی نەکردیە ئەمن ئەتوو کۆیلەی ئەمن کۆیلە نیمە ئەمن مەبدەئم دیارە باوەڕم بە ئێ پرسیارەکە پرسیار هەیە بەس پێم برێ ئەتوو کۆیلەی چ مەبدەئەک و چ ڕێبازەک و چ تەریقەتەک و چ دەروێشەک و چ مریدەک و فرە بە کۆیلە ئەتووی باش ئەم کۆیلەم کێشە نییە بەس ئەم یەک پرسیار لێکەم سەرۆکی حزبەکەت لە هەموو ژیانی هیچ غەڵەتی نەبووە هەندێک زانی هەندێک کەس دەبی پیاو پرسیارە پرسیار یعنی ئەتون ئێ پرسیار لێکەم پرسیارەکە زۆر نۆرمالە هیچ غەڵەتی نەبووە تەنها مەلایکەت هیچ غەڵەتێک ناکە هەموو ئینسانە غەڵەت دەکە بەڵام سەرۆکەکەی من پرچی چاوی دوژمنانی هەر چار پارچەی کوردستان باش بەس منتەهین لەو شعرانە منتەهین وەکو جەنابیشتە ڕابەرە ڕەمزە سیمبوڵە ئێ قەی ناکە ناوە لۆ خۆت دەبی ئەو قسانە بکەی ئەو هەزارانی وەکی تو دەبی بە ئەدەبەوە بەرامبەر شکۆی ئەو پیاوە بوەستن. لۆ چیە ئیلاهە چیە چاوی من دەبی بە شکۆ بە شکۆ بە ئەدەبەوە بەرامبەری بوەستن ئەتوو سنوور مەبەزێنە گۆتم مناقەشەکی هێدی دەکەین. ئێ باشە پسیارم لێ کردی کاکە لەکنەمە هیچ شتەک پیرۆز نیە تێم دەگەی لەکنەمن هیچ شتەک پیرۆز نیە کەس هیچ بوونەوەرەک لەکنەم کورە داشوران چ ئەوە کۆیلە بوونە تو تەقدیسی ئینسانەکی بکەی هەموو نەوعەکی بەڵێ ئەرێ وەڵی زگم بە منداڵەکانیش دەستێتەوە لە سبەی بە ڕاستیمە ئەمن زگم بەو عردەش دەستێک کە ئەتوی لەسەری کە تو داشۆراوی ئەمن ئەکۆیلە بم باوەڕەکەم هەیە باوەڕم هەیە یعنی پێت وایە لە ناو پارتی باوەڕ مایە لەناو ناو پارتی حیزب مایە نەک پارتی بڕوا بکە لای من یەکێتی و گۆڕانیش نە فکر مایە نە حیزب مایە ڕێخستن مایە ڕێز و حرمەتم لە بۆم حزبەکێ بەس حزبەکەی من باوەڕی تێدایە پرەنسیپی تێدایە ئەخلاقی تێدایە یعنی بڕوات بەوەی هەیە گۆ هێزێکی دیموکراتی خۆش و دەروون پیس و سەقەت و ساقیت و هەموو سقوط و ئەو نوعە کەسانە ناتوانن. باشە کاکە با کاتت نەگرم خۆزگەم بە دەی دەی کاچی من دەی هیوادارم هیوادارم ڕۆژێک خدای گەورە هیدایەت بدا بگەڕێەوە سەر ڕاستیەکان و ئەو ئەو واز لەو شتە خۆڕانە بین کە ڕۆژانە دەیکەن. دا تو سەردانی ئەوروپا بە تەماوی بکەی لەو ماوەی وەنیە بە تەماوی بێ بەلجیکا. نا من ئەو ئەو ڕۆژەی جەنابت بە دوامانەوە بووی و خەڵکت هان دەدا ئەمن لە بەریتانیا بووم ئەرێ لە مەتاڕیش یەک لە کۆیلەکانتان گیرا ئەرێ چی لێ هاتەوە ئەو کۆیلەی بە دوومان کەس جونیدا لە مەتاڕی کۆیلەکتان ناردبوو کۆیلەکەتان گیرا بڕوا بکە کەسمان نەناردبوو بەس پێم سەیر بوو مۆ دەکردەوە ئەم جارێ شتت بڵاو دەکردەوە ڕاستەوخۆ وا لەو شوێنە نا نانا بەس بڕوا بکە من دەزانین مەوعیدی بەلجیکاتان ئێلغا کردەوە مەجموعە کۆیلەت ناردبوو ئەوانەی لە بەریتانیاش دە بە خودای کۆیلەکان بە بەردەمیان ڕەتبووین ئەوەندە تاریک بین بوون ئەوەندە کورت بین بوون ئەمن سێ مەتر لێیان دوور بووم ئەمنیان نەدیت مەوعیدیشم دانێ گوتم وەرنە نوێنەرایەتی حکومەت مناقەشەکی دیموکراسی بکەین نەوێران ئێ باشە وەرە ئەتوو وەرە سوید وەعد بی ئەمن هیچ ناکەم دێم سیمینارتان ئەگە دەکەین وەرن وەرن ئەگە دەوێرن. کاک قادر بەبیرتە ڕۆژێکی کە ئەمن و دکتۆر یوسف و مەجموعەک ئەندام پەرلەمانی دیکە لە سوید بووین ئەمن ئەوجاری جەنابتم دیت هۆڵەکە بوو ئەوەی سمینارەکەمان هەبوو ئەو کاتی دکتۆر یوسف ئێ دەوەڵای ڕاست ناکەی با پێت برێم لەبەر ئەوەی ئەمن هەر نەهاتمە ناو سمینارەکەی. با قسەکەی تەواو کەم با قسەکەی تەواو. وام بکەم. ئەتوو ئەو کاتی یەک لە نزیکەکانی گۆڕانیش بووی وابزانم وەنیە؟ نا وەڵایی قانون قانون ڕێی نەدا جێ دەمن بەس وەرە زۆرم زگ بە توستا زۆرم زگ بە توستا قانون ڕێگای نەدا تو بێیە ناو هۆڵەکەی لە ڕێیان نەدا. نا نا ئەم با پێت برێم. سەیر بوو ئەو ئەو سویدە دیموکراسی ئەتوو باسی دەکەی وەڵا لە مەمەڕەکەی جغارەم دەکێشا جەنابت لێ نەگەڕام بێ زۆری وتیان قانون ڕێگا نادات تو بچی ئەو سمینارە ئەمەش کورد بوون با پێ درم ئومێد خۆشناو با پێت برم بە گۆڕی بابم کە باوکم شەیدە ئێ ئەمن بی 20 کیلومتر لە قاعەکەی دوور بوو ئەێ دەڕاوەڕا 20 کیلومتر لەو قاعەی دوور بمە لە ناو قتاری بوومە گوتیان پارتی بڕیاری دایە لەگەر چێتی ڕێت نەدەن بۆیە لە ناو قتاری گەڕایمەوە ئەو قسە ئەو تۆمەتانەش مەکە و ئەو بڕیارە وام دەمەوێت یەک زانیاریت پێ بڵێم ئەمە ئەوەندە بە قوتین لە ستۆکۆڵم بڕیار بدەین جەنابت نێ ناو قاعە ئا دڵنیام لەوە دڵنیام لەوە لۆ اعترافمان پێ ناکەی بابە دڵنیام نەک لەوەی دڵنیام لەوە ئەوە لەبەر ئەوەی باشە لۆ ئەو کاتی لۆ ئەو کاتی ئەتوو لە پەیجەکەی خۆت و ئەوانە قسەت بە دکتۆر یوسفی دەگۆ ئەو کاتی نەتدەگۆ ئەوە ئومێدە یان ئەوە پارتی لێ نەگەڕام بێمە هۆڵ ئەمن دوای ئەو پێیان گوتم پارتی و یەکێتی پێکەوە متفق بوون کە نابی ئەم بێمە ژۆرێ. وەڵا من زگم پێ سوتا کە گوتیان لۆ زگت بە من دەست زگت بە خۆتان بترسێ ب ب ب ب ئەوەندە دەترسێن لە نەفەرەکی باشە براکەم ئەوە دەزانی ئەو داهێنانە بە من یەک جملەت پێ برێم لەو سویدەی ئەوە داهێنانە پارتی و یەکێتی نەک ئەو جارە دوو جاری کەش ڕێ لە من گیرایە شکایەتم لێ کرایە کە ئەمن دێم تێکەدەم حەتا لە بۆ سیمیناری ئەنفال بووە نەوێرانە دەترسێن کاکان گۆ دەترسێن لە یەک کەسی بڕوا بکە. وەعدت نادەمێ بەس وەڵاهی ئیشاڵا لە بەرنامەمدا دەبی. ئەگەر هاتمە سوید بەخۆم پەیوەندی ئێستا ڕەقەمەکەت خەزن دەکەم ئەگە هاتمە سوید پەیوەندیت پێوە دەکەم. وەعد بی ئەمنیش ئیهانەت ناکەم باشە وەعد بی دێمە سیمینارەکەی. لۆ تۆ حەد چیە ئیهانەی من دەکەی ئەمن درێم ئێ برام باشە حەد دە دەکەی وەرەوە چی ئەوانی کە کممان ئیهانە نەکردیە خۆ قابلت چیە ئیهانەی من بکەی. ئیهانە چیە خۆ مۆچین گۆ خەڵک ناگرین و ناکوژین کاکە بەقوربان ئەمە ئەو پەڕی دوو قسەتان پێ دەڵێین ئاوا ئەو قسانە ڕوو بە ڕوو پێتان دەڵێین. ئێستا ئەوە 20 و هەندەک دەقەیە مناقەشە دەکەین حازرم بێم لە ناو ستۆکۆڵم بەیەکەوە سمینار دەکەین باش وەعد بی ئەمنیش ئەما هیچ سوکایەتیت پێ ناکەین دێین لەوێندەر نقاش لەگە دەکەین کورە برا وەم لە ئاغای تو کردە تو چی ئاخر ئەگە بێتە سەر جدی لێرە قانون هەیە قانون ئەوە سوکایەتی نییە. غەڵەت تێگەیشتی دوای دیسان درم بە سنوور کاکە دوەرە با مناقەشە بکەین گریمان ئەمن و توە لە قاوەخانە چین لە سویدین با بێین وەکو دوو ئینسان مناقەشەکی هێدی بکەینەوە ئاوەر ئاوەرەی ناوێتن. کورە هەرا وەریان نیە نەبەس ئەتو زۆر خۆشی دەرێی کۆمیدیایە دەرێی لەو هەولێرەی کەس نەڕفێندرایە بەس لە دهۆکێ ئێ باشە بەس لە دهۆکێ 400 کەس تیرۆر کرایە کەسیش نەگیرایە ئەتو چ دەرێی لە نۆتیەکەوە لە چیهان محەتەی تاریخ ئەوە چەند چەند سەدە پێش ئێستا ئەوەی ئەرمەنەکان باس دەکەی نا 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 با پێت بڵێم وەرە بە بەڵگە و ناوت دەدەینێ هەر هەمووی 400 کەس تیرۆر کرایە کەسیش نەگیرایە. بەڵگەکانی تو چی یانی؟ باشە بەس پرسیار دەکەم کێ شەید ڕۆڤاکرەی تیرۆر کرد؟ کێ ڕێناسی تیرۆر کرد؟ نا نازانم نازانم ئەوانە نازانم. کێ سەردەشتی تیرۆر کرد؟ ئەتوو کێ سۆرانی تیرۆر کرد؟ لە هەموو دنیا تیرۆر هەیە. ئێ ئەزێ یانیان گۆش دەبی بکەن. حکومی کورد لە کوردستان پارتیەکەی من و حکومەتەکەی من کەسی تیرۆر نەکردیە باشە بابە. باشە براکەم دەی زۆر سوپاس سوپاس وەڵی خۆزگەم بەو عەقڵەی تو لەو دوو زەمانەی وا بژی خۆش دەی دنیایەک ڕێز کاکە لەگەر هەموو ئەوەیەک بەس وەڵی ڕحم بە منداڵت بکە بە جدیمە ڕحم بەو منداڵانت بکە سبەی لەو هەولێرەی ڕحمیان پێ بکە. ئەبژێ پرسیار یەک قسە لەگە دەکەم ئاخر قسەی منەوە ئەگەر هاتیەوە هەولێر پێکەوە مناقەشەک دەکەین ئەگەر هاتمە ستۆکهۆڵم پێکەوە مناقەشەک دەکەین بەس توخوا تا یەکتر دەبینین هەندێک دکتۆر بگەڕێ دکتۆری نەفسی هەیە چونکە تو تەواو نی باش عیلاجی باش خۆت ئەو جێک بووی هەموو ئۆپۆزسیۆنی کورد تەواو نیان سەر بە لاهوریان کۆن تابوری پێنج بووە و زەرقاوی بووە و هەمووی وایە لاینگۆ کوڕی بخرا یعنی ئۆپۆزسیۆنێکی معقول نییە هیچ هەمووی ئەوەیە یەک یەک دیسان پێ دەرم ئەو پێشنیارە لە بۆ برای خۆم دەکەم وەکو ئینسانێک وەکو وەکو دوو دوو کوردی هاوزمان باش باش مەوعیدە دکتۆرەکی باشی نەفسی ناناسی بچمەکنی دکتۆر دکتۆری نەفسی زۆر باشەیە لەو ئەوروپایە بڕۆ دکتۆرێکی دخوا باشە ناوەکەم پێ بڵێ بەشکم قسەک بێمەوە سەرەخۆ لە بەرامبەرە وەڵا من لە هەولێر دەزانم بەس ئەگە هاتی هەولێرم دەدەم دێمە هەولێرێ باشە مشکیلەک نییە دێمە هەولێرێ چمەکن دکتۆری نەفسی مەسارفت هەموو عایدی من. نانا پێویست نا ئەم پارەی حەرام ناوێ براکەم ئەم پارەی حەرام ناوێ پارەی میلەتی دەزانم قسەکانم هەموو بڵاو دەکەیەوە جورئەت ئازابە 25 دقە و سێ سانی.